تەوەری یەکەممانە کاتێک باس لە پەنابەر باس لە کەمپ و باس لە ئاواراکەین بێگومان چیرۆکی ژان چیرۆکی ئازار دێتە بەرچاومان بەڵام ئەمڕۆ لە تەوەری یەکەمی بەرنمەکەیە لە کورسات مەگەزین دیوێکی تر ئەخەینە ڕوو لەسەر پەنابەران باز لە چیرۆکی ژیان باز لە چیرۆکی بەهرە و توانا و هیواکەین. لە ڕێگەی پرۆژەی میدیالا بە هاوبەشی لە نێوان هەردوو ڕێکخراوی منداڵپارێزی کوردستان، هەروەها Lens of Life کۆمەڵێک گەنجی پەنابەری سوری کە بۆ ماوەی نۆ مانگ دەورەیان پێوترایەوە، وانەیان پێوترایەوە کە لەسەر فۆتۆگرافی، لەسەر گێڕانەوەی چیرۆک لە ڕێگەی وێنەوە و ئەمڕۆ پێشانگایکیان بۆ کرایەوە، پێشانگاکە بە ناوی پێشانگای زیگزاک لە شاری سلێمانی لە باخی گشتی کە بۆ ماوەی پێنج ڕۆژ ئەم پێشانگایە بەردەوامە بێت و ئەم لەم پێشانگایە بەهرە و تواناکانی ئەو گەنجانە خرایە ڕوو. لە تەوەری یەکەمان باس لەم چالاکییە زۆر گرنگە ئەکەین لەگەڵ زۆر بەڕێزان. نوا عەبدوڵا، بەڕێوبەری پرۆژە لە ڕێکخراوی منداڵپارێزی کوردستان، سڵاوتان لێبێ و بەخێر بێن سپاس. و بەڕێز سام پاوەرس، دامەزرێنەری ڕێکخراوی Lens of Life، سڵاوتان لێبێ و زۆر بەخێر بێن. زۆر سپاس. نوا خانای بەڕێزتەوە سەرەتا باسێکی بیرۆکەی ئەم کارەمان بۆ بکەیت، چۆن بوو بیرتان لەوە کردەوە کە وێنە بکەنە ئامرازێک بۆ ئەوەی کە ئەو پەنابەرانە، ئەو گەنجانە لەو کەمپێک بتوانن چیرۆکی خۆیان بگێڕنەوە؟ بەڵێ زۆر سپاس بۆ میوانداریتان. بێگومان شێوازی زۆر جۆراوجۆرمان هەیە بۆی بتوانی ئەو پەیامانەی کە لە دڵتایە خۆت باسی ئەو بابەتانە بکەی کە بەلاتەوە گرنگە و بێگومان فۆتۆگرافیش و چیرۆکگێڕانەوە یەکێکە لەو میتۆدانەی کە زۆر زۆر بەکارئەهێندرێ و ئامانجی سەرەکی ئەم پڕۆژەیە بریتیە لەوەی کە چۆن بتوانین هانی گەنجان بەین کە لە ڕێگەی ئەو میتۆدەوانی ئەو پرسانەی کە بەلای خۆیانەوە گرنگە، کە بەلای گەنجێکەوە گرنگە چۆن بتوانن لە ڕێی ئەوەوانێ پەیامەکانی خۆمانمان پێ بگەیەنن، چۆن بتوانن ئەو قسانەی کە بەلایانەوە گرنگە گەر پرسێکی کۆمەڵایەتی بێ، گەر پرسێک بێ کە چیرۆکێک بێ سەبارەت بە ژیانی خۆیان چۆن بۆ ئێمەی باس بکەن و چۆن ئێمەش وەکوو بینەر هێندە بجوڵێنن کە بتوانین ئاکشنێک بکەین، بتوانین کردارێک بکەین لە دوای ئەوەی کە چیرۆکەکانی ئەوانمان خوێنەوانێ و بیرۆکەی ئەم پڕۆژەیەش هەر لەسەر لەوەوە سەری هەڵداوە کە چۆن بتوانین هاوکاری ئەم گەنجانە بکەین و ئەم پڕۆژەیەش و هەموو ئەم کارانەشی کە ئێستا هەیە کە ئەم پڕۆژەیە بۆ ماوەی سێ ساڵە بەردەوام و هەروا هەر بەردەوامیشە بێت لەمەودوا چۆن ئامانجەکەی بریتیە لەوەی کە چۆن بتوانین توانای ئەم گەنجانە باشتر دەستان بکەین خۆش لەم بێت و کارەدا. زۆر زۆر ماندووشن ئەمڕۆ یەکەم ڕۆژی پێشانگاکە بەڵێ بووە لەشتان ساغ بێت زۆر سەرکەوتوو سپاس. بن بەڕێز سام سڵاوت لێ بێت دووبارە بەخێر بێیت باسێکی فەلسەفەی ڕێکخراوەکەتانم بۆ بکەیت و باسێکی ئەوم بۆ بکەیت چۆن لە ڕێگەی عەدەسەی کامێراوە ژیان بگۆڕرێت ئێوە چۆن بیرتان لەوە کردەوە؟ Yeah, so it's great to be here and thank you for thank you for having me today. Um, as I mentioned, you know, هەر earlier وەکو we've ئێوە had a باستان collaboration کرد with KFC ئێمە KFC for a few هاوکاریمان هەیە years لەگەڵ now. ڕێکخراوی Uh, مناڵپارێز بۆ it's ماوەی been چەند very ساڵێکە interesting to و work شتێکی زۆر in سەرنجڕاکێش in بوو the کە Arbat camp in پێکەوە کار particular بکەین لە with young people who پەنا have been کامپی displaced by پەنابەران some of لەگەڵ the کەسانی horrible things that گەنج happened, کە you ئاوارە و know, in, in the پەنابەر بوون country. And ڕووبەڕووی this کارەساتی ناخۆش exhibition بوون لە وڵاتەکەی is a خۆیاندا culmination و of ئەم work from our most recent پێشانگایە uh, پڕۆژەیەکی class هاوبەشە who لە have spent six نێوانماندا months in دوای collaboration with بەسەربردنی us شەش and our هەفتە partner Canon یاخود شەش مانگ um, to لە produce work هاوکاری و that هاریکاری reflects بۆیە کە their daily بتوانین پێکەوە lives, کاری بکەین کە whether it is ڕەنگدانەوەی negative ژیانی or ڕۆژانەیان positive or بێت the چ mundane or ئەرێنی بێ یان or نەرێنی beautiful. بێت چ It is ڕۆژێکی our خۆش بێ intent یان to work ناخۆش with our بێت partners here یان ئەو کاتەی to بێت کە ensure لەگەڵ that هاوبەشەکان students in the دەچن بۆ camp are کار بۆیە enabled کە to دڵنیا tell بین their کە stories خوێندکاران و کەسانی honestly ناو and they're کامپەکان able to بتوان produce چیرۆکەکانیان work and بگۆڕنەوە learn skills کارێکی uh, باشیان دروست you کرد know, on و a فێری daily basis. کۆمەڵێک بەهرە So we're بوون very grateful بۆ to be دەرخستنی here ئەوەی کە uh, لە ژیانی you know, ڕۆژانەیاندا Lens on Life دەگوزەرێت بۆیە works across خۆشحاڵ the بووین کە world, لێرە بین both in the و Middle لە East and ڕێگەی Africa. With ڕێکخراوەکانمانەوە strong, strong لە ڕۆژهەڵاتی projects. ناوەڕاست وەروە Very لە باکوور believe we'll ئەفریقا see یەکێکە لە very بەهێزترین incredible پڕۆژەکانمان results و uh, with بڕوامان وایە کە ئەنجامی سەرنجڕاکێش بەدەست دەست دێنین. خۆش باسێکی پرۆژەکەم بۆ بکەیت پرۆژەکە ڕێکخراوی منداڵپارێزی کوردستان بە هاوبەشی لەگەڵ ڕێکخراوێکی دیکەیە بەڵێ. ئەکرێت بڵێین ئەم هاوبەشی کردنە هەنگاوێکی زۆر باشە بۆی کە پرۆژەکە بە تەواوەتی سەرکەوتوو بێت و بەردەوامی هەبێت. بەڵێ بەڵێ بێگومان ئەکید یانی ئەم هاوبەشیکردنە زۆر زۆر شتێکی باشە و بێگومان ئێمە چۆن ئەتوانین هەم ئێمە بتوانین کارەکانمان لێرە جێبەجێکەین و ئەوانیش هاوکاریمان بکەن وەکو سامیش باسی کرد بۆ ئەمان ئەزموونی ئەوەیان هەیە کە ئەم ئەمە لە کۆمەڵێک وڵاتی دیکەشە ئەم پڕۆژەیەیان هەیە بۆیە بێگومان زۆر زۆر هاوکاری ئێمەیان کردووە و پڕۆژەیەکی زۆر باشە و زۆر دڵخۆشیشین بەو هاوبەشیەی هەمانە وەکو سامیش باسی کرد بێگومان ئێمە ئەم گۆڕانکاریە زۆر زۆر ئەبینین لە گەنجەکانە. گەنجەکان ئەبینین کە زیاتر سیقەیان بە خۆیە زیاتر باوەڕ بەخۆبوونیان هەیە ئەیان بینین کە چەند باسێکی ئەو گۆڕانکاریەم بۆ بکە نوا خان بەڵێ. ئەوانەی کە بەشدار بوون بەڵێ. ئەوەندەی ئاگادار بم 20 گەنج بەشدار بوون بەڵێ وایە بەڵێ. 20 گەنج بەشدار بوون لە پێش بەشداریکردنیان لەم پرۆژەیە لەم چالاکییە بەڵێ. چی گۆڕاوە چۆن بوون ئەو کاتە ئێستا چۆنن بیرکردنەوەیان چۆن گۆڕاوە؟ بەڵێ بێگومان ئەمان لە کاتی پرۆژەکەیانە لە کاتێکەوەی کە وانە ئەخوێنن بۆ منە زۆربەی کات فۆتۆ ئەگرن زۆربەی کات ستۆری ئەنووسن بەڵام بێگومان ئێمە زۆربەی کات ئەمە ئەبینین کە گۆڕانکاریی زۆر هەیە لەوەی کە گەنجەکان گەنجەکان ئەیانەوێ باسی چی بکەن، گەنجەکان نازانن چ بابەتێک هەڵبژێرن کە باسی بکەن، بەڵام دواتر کاتێک کە زۆر وردتر ئەبنەوانێ سەیرەکی بابەتێک هەڵئەبژێرن کە هەموومان سەرسام ئەکا، هەنێ کات لە خۆمان ئەپرسین ئایا بالفعل ئەمە گەنجێک نووسیوێتی، گەنجێک باسی ئەم پرسەی کردووە؟ و ئەو شتێکی زۆر زۆر باشە هەموومان بۆ لەحزەیەک ئەوەستین سەیرێکی پەیامەکانی گەنجەکان ئەکەین، بێگومان ئەم گۆڕانکاریە زۆر زۆر ئەبینین یانی لەم پڕۆژەیەیا لەبەرئەوەی هەم سروشتی پڕۆژەکە بەو شێوازەیە کە یارمەتی گەنجەکان یا و بێگومان خۆشیان گەنجانێکن کە زۆر زۆر بەهرەمەندن یانی پێویستە کات ئەوەش باسی ئەوەش بکەین کە خۆیان زۆر زۆر بەهرەمەندن و ئەوانیش هاوکاری ئێمەن بێگومان ئەم پڕۆژە یەکێکە لەو پڕۆژە جوانانەی کە من دایما ئەڵێم نەک هەر ئەوان شت لە ئێمەوە فێرە بن ئێمەش شت لەوانەوە فێرە بین فێری ئەوە بین چۆن خۆڕاگر بین لەوانەوە فێری ئەوان دەبین کە چۆن بە ئازایانە و بە بوێرانە ئەو پەیامانەی کە هەیانە بیگەیەنن. بەڵێ بەڕێز سام بێمەوە لای بەڕێزت ماوەیەکی زۆر لەگەڵ ئەم گەنجانەیا کارت کردووە و خولتان پێوتوون لەسەر فۆتۆگرافی و لە ئێستاشا پێشانگایەکتان کردۆتەوە کە پێشانگاکە بۆ ماوەی پێنج ڕۆژ بەردەوامە بێ باسی چیرۆک گێڕانەوەتان بۆ کردوون شتێکی جیاوازم پێ بڵێ کە لەگەڵ ئەم گەنجانەیا لەو کاتەی کە ئێوە کارتان لەگەڵا کردوون شتێکی زۆر جیاواز بێ کە هەرگیز بیری سام نەچێتەوە بۆمان بگێڕیتەوە. کە من چاوم پێیان کەوت لە کامپی ئاوارەییدا کەسانێکن کە ئیلهام بەخشن، کەسانێکن لە هەموو جیهانەوە، لە ئەمریکاوە، لە ئەفریقاوە، لێرە لە کوردستانەوە. بەلای منەوە شتێکی تایبەت هەیە لەبارەی کامپی عەربەتەوە کە کەسانێکی گەنج لەمێن چ تواناکانیان بێت بۆ تێگەشتن لە کۆمەڵە شتێک کە لەسەر و ئاستی توانای کەسانی ترەوەی وەکو جیاوازی لە زماندا یاخود ئەو توانایی کە هەیانە یاخود ئەو توانەی کە هەیانە بۆ ئەوەی کە بتوانن چیرۆکەکان و بەسەرهاتەکانیان بگێڕن کۆمەڵە شتی ناوازە هەیە و پێشم وابێت یەکەم دیدارمان لەگەڵ ئەو خوێندکارانەدا بۆ یەکەمین جار چەند ساڵێک پێش ئێستا بوو و دواتر ئەو دیدەی کە لایان هەبوو گەورەتر بوو بە گێڕانەوەی چیرۆکەکانیان و بە شێوەیەکی واقعیانە و و ئەوەش وای کرد وەکو ڕێکخراوەکەمان درێژای چەند ساڵێک کارمان لەگەڵیان کرد و بینیمان کە ئەوانە چەندێک پێشکەوتوون و ئەو وێنانەی کە لە دیوارەکان و لە پێشەنگەکان هەڵیان دەواسن نیشانەی ئەوەن کە متمانەیان بە خۆیان هەیە، توانایان هەیە کە بتوانن چیرۆکەکانیان بگۆڕنەوە زۆر زۆر گەورەتر و بەرزتر لەو ئاستانەی کە پێشتر لە جیهاندا بینیمان. بۆیە جێگای شانازییە کە ئەو ساتانەیان چیرۆکێکی لەگەڵدا بەسەر جیاوازم پێ بڵێ، چیرۆکێک لەم کاتەیا یا لە پێشانگاکەیا یا وێنەیەک بێت لە پێشانگاکەیا نمایش کرابێت بەهرە و تواناکانی ئەوان چیرۆکێکی جیاواز بێت. پێم وابێ لە کۆتاییدا هەر هەموویان لە ماوەی ئەم پرۆگرامەدا کە ئێمە پەرەمان پێدا هەمووان بە شێوەیەکی گشتی فێری بین کە چەند بتوانین چیرۆکەکانمان بگێڕنەوە چ ئەو کێشانە بن کە لە کامپەکانە ڕوودەدەن یا لە ناو خێزەکاندا چ وەکو حاڵەتی جیابوونەوە یان حاڵەتی هاوسۆزی یاخود هەژاری یا تاوان، هەموویان توانەکانیان بەرەو پێشچووە و متمانەیان بە خۆیان زیاد بووە بۆی کە بتوانن چیرۆکەکان بگێڕنەوە و کەس سەرنجی کەسانی تر ڕابکێشن. بۆ ئەوە زۆر گرنگە بۆ ئێمە بۆی کە دڵنیا بین کە ئەمە ڕوودەدات و و کارێکی باش بکەن لە زۆر باشە. کۆتاییدا. ئێوە زۆر گرنگیتان بە گێڕانەوەی چیرۆک داوە لە ئەو کاتەی کە خولەکەتان کردۆتەوە لە کاتی نمایشی پێشانگاکەشدا پێم بڵێ چیرۆک و وێنە تا چەند لە ئازارەکانی ئەوان کەمەکاتەوە لە هەمان کاتدا تا چەند ئازار و خەمەکانی ئەوان ئەتوانێ بگەیەنێ بە دەرەوە؟ پێم وابێ ئەوان کارێکی باشیان کرد بۆ گەیاندنی ئەو پەیامانە بۆ گەیاندنی پەیامەکانیان بە تایبەتی ئەو خوێندکارانەی کە بۆ یەکەمین جار دەستکاری کامێرایان کردووە دوای چەندین ساڵ بەشداریان کردووە لەم پڕۆژەیەدا لەگەڵ ئەو کەسە گەنجانەدا کە کارمان لەگەڵیان کردووە توانیویانە ئەو توانایە بەدەست بهێنن کە زۆر بە خێرایی ئەنجامەکانی کارەکانیان ببینن بە تایبەتی من بۆ خۆم کە لە چەند شوێنی تری جیهان کارم کردووە توانیم ئەنجامی کارەکانیان ببینم ئەو وانانەی کە خوێندویانە ئەو مامۆستایانەی کە وانەیان پێوتونەتەوە نەک تەنیا لە ڕووی تەکنیکیەوانەیە کە چۆن بزان کامێراکە بەکاربێنن بەڵکو بتوان لەو ڕێگەیەوە چیرۆکەکانیان بگێڕنەوە و توانایان پێ بەخشێت و پی دیدی خۆیان پیشانی خەڵکی بدەن لە جیهاندا. دەست خۆش. کاری جیاواز، چیرۆکی جیاواز چی هەبوو لە پێشەنگاکەیا؟ بەڵێ پێشەنگاکە تەبعەن لەوانەیە ناوی ناوی زیگزاگ ناوێکی سێر بێ کە بڵێن بۆ ئەمەتان هەڵبژاردووە ناوی زیگزاگمان بۆیە هەڵبژاردووە لەبەرئەوەی ئەزانین ژیان هیچ کاتێک هێڵێکی ڕاست نییە چەندین بەرزایی و نزمایی تیایە هەنێک کات خۆشیە هەنێک کات ناخۆشیە ناوی زیگزاگیش هەر لەوە هاتووە لەبەرئەوەی کاتێکە. ی سەردانی پێشەنگاکە کە هیوادارم هەموو کەسێک بتوانێت سەردانی بکا کۆمەڵێک چیرۆکی زۆر بەداخەوە جیاواز کە ئێمە ئەمڕۆ نەمانتوانی لەبەرەوەی کە بەرنامەمان هەبوو بەڵام نەکە بۆ پێنج ڕۆژ بەردەوام بەدڵنیایی کە لە ڕۆژانی داهاتووە بەڵێ سەردانەکەین. کۆمەڵێک چیرۆکی زۆر جیاوازی تیایە کە هەر وەکو ناوی پێشەنگاکەیە زیگزاکە هەنێک کات چیرۆکی زۆر هیوابەخشن هەنێک کات چیرۆکی زۆر خۆشن هەنێک کات پرسێکی کۆمەڵایەتی گرنگە کە گەنجێک وروژانوێتی و گەنجێک باسی ئەکات هەر بۆیە کۆمەڵێک چیرۆکی زۆر زۆر جیاوازی تیایە بۆ نمونە کۆمەڵێک با پرسی زۆر جیاواز لەناو ئینەکە باس کراوە یەکێک لەو شتانەی کە بەلای منەوە زۆر زۆر جوان بوو لەناو چیرۆکەکانە چیرۆکێک هەیە کە باسی گرنگی یاری مناڵانە ئەکات بۆ منە بووکی مناڵانە کە چەندە گرنگە بۆ مناڵێک باسی ئەوەکە کە چۆن تەنها بە بوونی یارییەک ئەتوانێت بێ بە پەناگەیەک بۆ مناڵێک، چۆن ئەتوانێت جیهانێکی ناخی مناڵێک باشتر بکات. دڵخۆشیەکی زۆر گەورەی. دڵخۆشیەکی زۆر گەورەی ئەیاتێ. زۆر زۆر بەلامانەوە گرنگە کاتێک کە ئەبینی گەنجێک ئەتوانێ باسی ئەم شتانە بکا، گەنجێک هێندە بڕوای بە خۆیە، هێندە خۆڕاگرە کە ئەم بابەتانە باس کا کە لەوانەیە ئێمە زۆربەی کات باسیشی نەکەین، کە دەست ئەخەنە سەر کۆمەڵێک برین و ئازار و کۆمەڵێک بابەتی گرنگ لە کۆمەڵگایا کە لەوانەیە زۆربەی کات ئێمە یاخود باسی نەکەین یاخود بیری لێ نەکەینەوە بەڵام گەنجێکمان هەیە کە هێندە بە جوانی ئەو چیرۆکەمان بۆ ئەگێڕێتەوانێ. دەست خۆش بەڕێزتان بگەمەوە لە ئێمەوە لای بەڕێزت باسێکی دامەزراندنی ڕێکخراوەکەی خۆتانم بۆ بکەیت ئەوەندەی ئاگادار بم لەگەڵ برایەکتا ئێوە ڕێکخراوەکەتان بەیەکەوە دروست کردووە. Together to start your organization. ساڵی 2016 ئێمە ئەو ڕێکخراوەمان دامەزراند بۆ ئەوەی کە بتوانین ڕاهێنان بکەین بە کەسانی ئاوارە لە شوێنە جیاوازەکانی جیهاندا بەتایبەتی لەم سەردەمە لەم چەرخی ئێسەدا بەتایبەتی بۆ ئەوەی کە فێریان بکەین فێری فۆتۆگرافی هونەری فۆتۆگرافی بن و چیرۆکەکانیان بگێڕن لە ڕێگەی وێنەوە بۆ ئەوەی کە بتوانین تواناکانیان پێش بخەین بۆ ئەوەی کە بتوانن بیرۆکەکانی خۆیان بگەیەنن لە ڕێگەی بەکارهێنانی عەدەسەی کامێرەوە و زۆر بە خێرایی کارمان کرد و پێشکەوتین و توانیمان کاری باش بکەین و وێنەمان وانەمان پێوتنەوە ئەوەش وای کرد کە ڕێکخراوەکە گەشە بکات لە چاو یەکەم ڕۆژدا و ئەوەش یەکەم جار کارێکی زۆر تێکی زۆر بوو بۆ ئەوەی کە بتوانین کار بکەین لەگەڵ کۆمەڵە هاوبەش و هاوکاری تردا لە سەرانسەری جیهاندا بۆ ئەوەی کۆمەڵە پرۆژە ئەنجام بدەین و خوێندکارمان هەبێت و فێریان بکەین چیرۆکەکانیان بگێڕنەوە چ پەنابەر بن کەسانی گەنج بن لە ئەمریکا یا لە شوێنی تر بێت کە ئەمە شتێکی زۆر گرنگ بوو چونکە ئێمە هەوڵ دەدەین یارمەتی کەسانی گەنج بدەین بکە چیرۆکەکانیان بگێڕنەوە بۆیە ئێمە لە ئێستادا لە ئەفریقادا کارەکەین لە کامیرۆن کار دەکەین لێرە کار دەکەین لە کوردستان و هەروەها کاریش دەکەین لە کامپی ئاوارەکان لە ئۆردن هەروەها لە وڵاتە یەکگرتووەکانی ئەمریکاشدا بە هەمان شێوە بۆیە ئێمە ئەم دەبینین ئەم پرۆژەیە پێش دەکەوێت و گەشە دەکات و و شتێکی وان لە توانادا نییە بکرێت ئەگەر بێت و هاوبەشمان نەبێت بۆیە زۆر گرنگە لە ڕێگای بەشەکانمان کارەکە بکەین بۆ ئەوەی کە لە ڕێگەی فۆتۆوە تا چەند دڵخۆشن بەم کارە و تا چەند دڵخۆشن بەوەی کە کارتان لەگەڵ پەنابەرانە کردووە بە تایبەت لەم کارەیە کە هاوبەشن لەگەڵ ڕێکخراوێکی زۆر گەورە ئەویش ڕێکخراوی منداڵپارێزی کوردستانە. کارکردن لەگەڵ ڕێکخراوی منداڵپارێزی کوردستان بەخشێکی گەورە بوو. ئێمە لە هەموو جیهاندا لەگەڵ ڕێکخراوە جیاوازەکاندا کار دەکەین، لەگەڵ کولتووری جیاواز و خەڵکی جیاوازدا کار دەکەین. بێگومان من خەڵکی ئێرە نیم و بۆیە فێری زۆر شت بووم سەبارەت بە کارکردن لێرە و کارکردن لەگەڵ خەڵکی ئێرەدا، بەڵام ئێمە پێویستمان بە هاوبەشانێکە کە متمانەیان پێ بکەین کە تێدەکەن لە کارکردنی ئێمە لە ژینگەی جیاوازدا و لە ڕێگەی ئەو پڕۆژانەوە کە پێکەوە کاری پێ دەکەین دەتوانن یارمەتیمان بدەن بۆ کارکردن لەناو کەمپەکاندا و تێبگەین چی بکەین و چی نەکەین و شتێکی کاتێکی زۆر خۆشمان بەسەر بردووە لێرە و بەبێ ڕێنمای ئەوانە من دەتوانین زۆر شت بکەین بۆیە شتێکی زۆر گرنگە کە بەوریا کار بکەین و متمانە بە کێ بکەین لەگەڵ کێدا کار بکەین. دەست خۆش نواخان. پێشانگای زیگزاک چ دەرگایەکی بەڕووی بەشداربووانا کردەوە؟ بەڵێ پێشانگای زیگزاک ئەمڕۆ یەکەم ڕۆژی بوو کە کاتژمێر چوار کرایەوانێ بەڕاستی کۆمەڵێک کەسی زۆر هاتن بەشداربوویەکی زۆر زۆر هاتن و هەموویان سەرسام بوون بۆ چیرۆکانی کەیان بینی هەموویان سەرسام بوون و بێگومان گەنجەکانیش خۆیان لێوە بوون کاتێک کە زۆر بە بە حەماسەوانێ باسی پڕۆژەکانی خۆیان نەکرد باسی چیرۆکەکانی خۆیان نەکرد ڕوونیان نەکردەوە کە بالفعل چیرۆکی پشت ئەم دێڕانە چیە کە نووسیانە چیرۆکی پشت ئەم وێنانە چیە کە لێرەیە باسیان کردووە نمایشیان کردووە بەشداربووان زۆر زۆر سەرسام بوون بەو توانایی کە گەنجەکان هەیانە بۆ توانایی کە باسی کۆمەڵێک پرسیان کردووە کە بێگومان ئەم خاڵە زۆر زۆر گرنگە لە بەرەوەی کۆمەڵێک پرۆژەی زۆر جیاواز ئەبینرا و بێگومان ئەم پرۆژەیە مە سێمی پێشەنگای ئەم پرۆژەیە ئەم هاوبەشیەمانە کە بەیەکەوانێ و هەر ساڵێکیش بۆ ئەم ئەم پرۆژانەی کە باسیان کردبوو گرێ درابوو بە ئامانجەکانی گەشەپێدانی بەردەوامەوانێ بۆیە بێگومان ئەو ئەو نمایشانە و ئەو feedback انی وەرمان گرتەوە لە بەشداربووانەوانێ زۆر زۆر باش بوون. دەست خۆش. کۆتا پرسیارم بۆ بەڕێز سام، ئەم بەشداری. بەشداریکردنە لەم خولەیا و پاشان کردنەوەی پێشانگایەک بۆ بەهرە و تواناکانیان و خستنەڕووی بەهرە و تواناکانیان چ کاریگەرییەکی لەسەر ئەم گەنجانە ئەبێت؟ Positively پێم وابێت کە کاریگەریەکی زۆر هەبێت لەسەر گەنجی ئەو خەڵکە گەنجانەی کە بەشداریان کردو لەم پرۆژەیەدا چ توانایەکی سادە بێت بۆ ئەوەی کە بتوانن باسی ئەو بابەتانە بکەن کە بایەخیان پێدەدان خۆ ئەوە شتێکی زۆر گرنگە تەنان ئەگەر بۆ یەک کەسیش بێ بەتایبەتی بۆ ئێمە چونکە ژمارێکی زۆر لە خوێندکارەکان هیچ کاتێک کامپەکان بەجێ نەشێت ئەو کاتێک کە ئێمە پرۆژەکەمان کرد و ئەو کات هاتن بۆ سلێمانی ئەو کات بینیان کە لێرە چۆن دەتوانن کار بکەن چۆن دەتوانن چاوپێکەوتن بکەن لەگەڵ میدیای نوێدا چاویان بکەوێت بە خوێندکارانی تر لە هەر هەمووی گرنگتر کە زۆر مای خۆشحاڵی بوو ئەو کە ئەوە شتێکی زۆر گرنگ بوو بۆ ئێمە کە کردمان چونکە ژیان لە ناو کامپدا ڕەنگە لایەنی جوانی هەبێت بەڵام زۆر لایەنی تریش هەیە کە مایەی تەحەدی و ئاستەنگە و بینینی ئەوان کە بتوانن بەو شێوەیە گوزارشت لە خۆیان بکەن شتێکی زۆر زۆر گرنگ بوو بۆ ئێمە ئەوەش وای دەکرد کە بە بەردەوامی زەردەخەنە لەسەر لێوەکانم دروست بکات و چونکە ئێمە زانیمان کە ئەوان دەتوانن ببنە بەشێک لە کۆمەڵگە و بتوانن ئازادانە گوزارشت لە بیر و بۆچوونی خۆیان بکەن و و دەستخۆشیان لێ بکەن. دەستان خۆش بێت زۆر زۆر سپاس زۆر زۆر خۆشحاڵ بووین سپاس بۆ ئێوە زۆر ماندوون ئێمە ماندووترمان کردن زۆر سپاس هیوای سەرکەوتنتان بۆ خوازین هیوای کاری باشترتان بۆ خوازین زۆر سپاستان دەکەین دەستەکان دەستەکان دەستان خۆش بێت سپاس بۆ ئێوە. سپاس.